سر کوماری ترکیه بۆیە کەم جار بە ئاشکرا رایگەیاند هاوینی ئەمساڵ واتە ساڵی 2024 سەنگەرەکانیان لە ناوچەی ئۆپراسیۆنی چنگ کە مەبەستی هەرێمی کوردستانە تونتر دەکەن و ڕێکاری باشتر لە دژی پارتی کرێکارانی کوردستان پەکەکە دەگرنە بەر ڕۆژی دووشەمە واتە 12 دوی ساڵی 2024 کۆبوونەوەکەی کابینەی سەرۆکایەتی کۆماری تورکیا بەسەرکردایەتی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا بەڕێوە چوو بە گوێرەی زانیارییەکان بێت و میدیاکانی تورکیا بڵاویان کردەوە لە کۆبوونەوەیەدا وەزیری بەرگری تورکیا پلانی وڵاتەکەی بۆ فراوانکردنی هێرشەکانی لە هەرێمی کوردستان خستۆتە ڕوو پەسەندکراوە ئەردۆغان دوای کۆبوونەوەکە لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا باسی لە ئۆپراسیۆنەکانی وڵاتەکەی لە هەرێمی کوردستان شی کردەوە ئەردۆغان وتی هاوینی ئەمساڵ لە ناوچەی ئۆپراسیۆنی چنگ واتە هەرێمی کوردستان بەشێکی گرنگی سەنگەرەکانیان قایمتر دەکەن بەو جۆرەش توانای ئەوەیان دەبێت زۆر باشتر ڕێکار بگرنە بەر ڕۆژانی 22-23 کانونی یەکەمی ساڵی 2023 گەریلا و سەربازانی تورکیا لە ناوچە سنوورەکانی هەرێمی کوردستان ڕووبەڕووی یەکتر بوونەوە ئەوکات حکومەتی تورکیا لە 24 کاتژمێردا کوژرانی 12 سەرباز و بریندربوونی 13 دیکەی ڕاگەیان بەڵام لە بەرامبەردا پەکەکە باسی لە کوژرانی 36 سەربازی تورکیا دەکرد ئەمە ڕەخنەی بەشێک لە پارتەکانی ئۆپۆزیسیۆنی تورکیای بەدوای خۆیدا هێنا پارتی گەلی کۆماری واتە جەهەپا داوای کرد لێکۆڵینەوە لە سەنگەر و شوێنی مانەوەی سەربازانیان لە هەرێمی کوردستان بکرێت جەختیشیان لەوە کردەوە کە ئەمە یەکەم جار نیە سەربازەکانیان لەلایەن پەکەکەوە دەکرێنە ئامەج لە سەرەتای ساڵی 2024ەوە سوپای تورکیا کارگەیەکی هاڵین و کەستاڕەی لە پشتی گوندی کێستا لە ناحیەی کانیماسی لە دەڤەری بەرواری باڵا لە قەزای ئامێدی دروست کردووە ڕۆژانە لە ڕێگەی چەندین شۆفڵ و عەفارەوە دامێنی زناری کێستە و مەلاردێ و کەفرەسۆر هەڵدەکۆڵێت و بەردووتاوێر و مەڕمەڕەکانی ئەو چیانەی کوردستان لە ڕێگەی ئەو کارگەی هاڕین و کەستاڕەوە ورد و خاش دەکرێن و بۆ دروستکردنی تۆڕێکی نوێی ڕێگای سەربازی لە ناحیەی کانیماسی لەلایەن تورکیاوە بەکاردەهێنرێت ڕێگاکە 9 کیلۆمەتر لە قوڵای خاکی هەرێمی کوردستاندایە و سەرجەم بنکە و بارەگا سەربازیەکانی تورکیا لە ناحیەی کانیماسی بەیەکەوە دەبەستێتەوە بە گوێرەی زانیارییەکانی میدیاکانی تورکیا بێت تورکیا خواستی خۆی خستووەتە بەردەست حکومەتی عێراق و هەرێمی کوردستان کە لە هێرشە نوێکانیان بۆ سەر پەکەکە هاوکاریان بن بەڵام تا ئێستا عێراق وەڵامی ئەرێنی تورکیای نەداوەتەوە لە بەرامبەردا بەرپرسانی تورکیا وتوویانە بەبێ عێراقیش ئەو ئۆپراسیۆنە دەتوانن ئەنجام بدەن لە کاتێکدا لە هەرێمی کوردستان هاوکاری پێویست بەدەست دەهێنن کە مەبەستیان پارتی دیموکراتی کوردستانە لەلایەکی دیکەوە ڕۆژنامەی نەزاویسی مای گازێتای ڕووسی بابەتێکی سەبارەت بە هەوڵەکانی تورکیا بۆ نزیکبوونەوە لە ئەمریکا و کارکردنی بۆ دووبارە گەڕانەوە بۆ ناو بەرنامەی دروستکردنی فرۆکەی جەنگی FC-5 باز کردووە و دەڵێت ڕێککەوتنی فرۆشتنی فرۆکەی جەنگی F-16 بە تورکیا ئاسۆی ئەهاریکاری نێوان ئەو وڵاتە و ئەمریکای فراوانتر کردووە لە بابەتەکەی ڕۆژنامە ڕووسیەکەدا هاتووە بڕیاری ئەم دوای دەسەڵاتدارانی ئەمریکا بۆ یارمەتیدانی تورکیا بۆ نوێکردنەوەی فرۆکەکانی F-16 بۆتە هۆی چڕبوونەوەی پەیوەندیە دووپۆڵیەکانی نێوان هەردوو وڵات و بڕیارە لە بەهاردا لانی کەم دوو وەفدی ئەمریکی سەردانی ئەنقەرە بکەن بۆ کارکردن لەسەر ئەو پرسانەی پەیوەستن بە بەرزکردنەوەی هاوکاریەکان لە بوارەکانی وزە و بازرگانیدا ئەوەش هاتووە ماوەیە کە تورکیا خواستی خۆی بۆ فرۆکەی جەنگینەوەی پێنجەمی FC-5 نیشانداوە کە ئەنقەرە بەهۆی ئەو سزایانەی لەلایەن ئەمریکاوە بەسەریدا سەپێنراوە بەهۆی کڕینی سیستەمی بەرگری ئاسمانی S-400 ڕووسیەوە لە بەرنامەی پەرەپێدانی ئەو فرۆکەیە بێبەشکراوە یا دوورخراوەتەوە ئێستاش لە پاشخانی ئەو گرفتانەی کە بەبەردەوامی لەگەڵ ئەمریکا بەهۆی تێکچوونی پرۆسەی فرۆشتنی ئەو فرۆکە پێشکەوتووانە هەیەتی بەرپرسانی تورکیا جەخت لەوە دەکەنەوە پیشەسازی بەرگری نیشتیمانیان جێگرەوەی بۆ فرۆکەینەوەی پێنجەمی ئەمریکا هەیە کە ئەویش پرۆژەی فرۆکەی کانی تورکیا
بلان فروكيكاني تركي هشتا لقوناغي ديزاين دا تا إستاش باس لبرهم هيناني برفراواني فروكا كان ناكريتو باس لآمادهي فروكواناني تركيا بولي خوريني فروكيكي جنگي نوي پينجمي ناوكوي تا إستا لودشت تنها هلمتيكي بروپاگندي حكومتكي أردوغانو ميديا تركيا كان بيت هر پیوز بو بابتوا روشالات ناز روزلان سلیمانوف با روشنام روسیا که ویتوا پیو وایا چاره سر کردنی کشه F-35 امریکی پیوستی بسازشی نویه دبید للاین ترکیه و بونمونه رنگ داوال انقره بکرد که سیستم برگری آسمانی کانی 400 روسی بوستیرد و تا واز لبکاریانانی هم بیند هرچند لراستی دا دوای ورگرتنی او موشک روسیانا لسالی 2020 ترکیه به هیچ شوه بکاری نهیناون بساده لکوگاکان دا هل جیراون انقرش نانگیرتوا با روسیا با پی دا سالات دارانی ترکیه چنجارک باسی او بابتیان کردوا بگشتی اردوغان دلخوشا با دوخی که استا ریگه برا گرتنی هاوسنگی لنیوان روسیا و ناتو دادن. امش وک کردیک پرسیاریک دروز دکات که بوچی امریکا للاک و خوی نیشان داده که دوستی کرده. للاکی تریش چک دجی کرد به دجمنکانی کرد داد تا کردی پی بکشن. تو وک کردیک کومنتت چیه؟